ئەی دڵە شێتە دوورەکەم ئەمشەو گۆرانیەکت بۆ دەڵێم پڕ بێ لە خەمی ژوورەکەم وشەکانی زۆر ناسکن وەکو لێوە تەڕەکانێت مۆسیقایەکی لەگەڵە جارجار لە ناکاو هەڵەچێ کتومت وەک شەڕەکانێت ئێستا فێر بووم ئێستا فێر بووم هەر ئێوارەی لەگەڵ گۆرانیەگە دوێم. جوانی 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 زۆر جوایانی ئەسکی شاخ و کەرمامێزی گەرمیانی جووتێ ساقی گوارا زێڕن گوارا زێڕێن مەیلا مەیخانان دەگێڕن داگێڕن. قوربان لێگەڕێ بۆ جارەکی دی پیسەک پرۆڤەت دەوێ حەفزت دەوێ هێشتان دنیا لە پێشتە سوپاس بۆ هاتنت. خۆشحاڵ بووین زۆر بەخێر بێی. ئاو خامان چەند تەمەنم چەند تەمەنم خۆشەویستە وردە وردە ژینم ئەبا کەچی ئاواش هەموو ڕۆژێ کەچی ئاواش هەموو ڕۆژێ خۆزگەیەک بە دڵێ مەدا ڕێم لە تەمەن بۆ ناگیرێ ڕێم لە تەمەن بۆ ناگیرێ تۆ نانویت و شەوە زەنگیش چاوەڕێی ساتێ تاوە سەرێکم لەگەڵای زەردی پایزان بۆ چنیوی پەردەیەکم باوریشمی خۆشەویستی بۆ دووریوی ماسی ئەنار بۆکەم. کاکە محمد دەنگت باشە تەبەقەیەکی بەرزت هەیە بەس پێویستی بە ئیحساسە. وەڵای زۆر سترێسم. سترێسی ئێخ دە هەمووی دێتە ئێرە سترێسە ناکرێ هەمووی وا قبوڵ کەین بڵێن لەبەرەی سترێست هەیە. ڕاستە. باشترە منافەسە لە باشی قۆناغی دۆ بە قوترە بێت. هەوڵ زیاتر بدە شەرت نیە خۆ لە پرۆگرامێک شانسێکی خۆت تاقی کردەوە توانای دەنگت باشە ئیحساست لاوازە تۆزێک دەبێت زۆرتر ئیش لەسەر ئیحساس بکەی باشە گیان مۆفەق بیت عاجز نەبی لێمان بەخێر بێی سەر چاو زۆر سپاس. سەر زۆر سەر. بەخێر بێ سەر چاو. تۆ بەڵێنم پێ بدە تا من بەرایە و ژوان ببمەوە تۆ بەڵێنم پێ بدە تا من بەرایە و ژوان ببمەوە بمدەرێ ماچێکی تار لەو لێوە با ژوان ببمەوە بمدەرێ ماچێکی تار لەو لێوە با ژوان ببمەوە شێخی سەنعان بۆ کچی گاور لە ئیسلام وەرگەڕا شێخی سەنعان بۆ کچی گاور لە ئیسلام وەرگەڕا من خەریکە بۆ کچە شێخێ پەشی مان ببمەوە من خەریکە بۆ کچە. شێخێ پەشیمان ببمەوە. کاک مازیار سەوتێکی خۆشت هەیە بەڵام پێویستت بە پرۆڤێکی باش هەیە بۆ داهاتوو خۆت باشتر ئامادە بکەی هیوادارین دڵت لێمە نەش نێشێ بەخێر بێی سەرچاو. هیوادارین بۆ بۆ بەرنامەیەکی تر خۆت باشتر ئامادە بکەیت و داوای لێبوردن لێ سەرچاو. زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاو.